لەسەر مسلمان پێویستە هەمیشە ئاگای لە پاراستنی شەرم و شکۆکەی بێت، لە قسەکردنیدا لە بەرامبەر خەڵکی، لە ڕەفتار و هەڵسوکەوتیدا، لە کردارەکانی ڕۆژانەیدا. ئەنجا بەرامبەر هەر کەسێک بێت پێویستە شەرم و حیای خۆی بپارێزێت. و پاراستنی شەرم و حیا جیاوازی نییە لە نێوان ژنان و پیاواندا. هەر هەمویان هەردوو ڕەگەز لە پاراستنی شەرم و حیایاندا یەکسانن. ئەوە نییە کەوا ژنان واجب بێ لە سەریان شەرم و حیایان زۆرتر بێ لە پیاوان. پیاوێک لەگەڵ یەکێکا قسەی دەکرد دەربارەی شەرم و حیا. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بەلایاندا تێپەڕی و پێی فەرموو دەعه، بازی لێبێنە، باسی ئەو شتانی بۆ مەکە. فإن الحياء من الإيمان، چونکە شەرم و حیا لە ئیمانەوەیە. شەرم و حیا بەشێکە لە ئیمان. بگرە شەرم و حیا بریتیە لە هەموو دین. بۆیە ئینسانی مسلمان پێویستە هەمیشە ئاگای لە شەرمەکەی بێت.